کاره بازرگانیەکان و چالاکی ئابوریەکان لە هەندێک وڵات ئیفلیس و لە هەندێکی تر نیوە ئیفلیس بوون. ئەوەش بەهۆی ڕێوشوێنەکانی خۆپاراستن لە کۆڤید-19 ناسراو بە کۆرۆنا. زیانەداراییەکانی ئەو درمە لەسەر ئاسی جیهان لە سەر و پێشبینیەکانەوە بووە و تا ئێستا گەشتووەتە 8.8 تریلیۆن دۆلار. زۆر بەمان جارە گوێبیستی ژماری تریلیۆن دەبین و بێئاگاین لەوەی ئەو بڕەپارێ چەند دەگەیەنێت و توانای کڕینی چی هەیە. تریلیۆن بە واتای 1000 ملیار. ئەگەر ئەو بڕەپارەیە لە دراوی جۆری 1 دۆلار پێگات بێت، هەژمارکردنی ملیارێک پێویستی بە 32 ساڵ و تریلیۆنێکیش پێویستی بە نزیکەی 32 هەزار ساڵەیە. ئەگەر هەمووشی لەسەر یەک و بە تەنیژیەکەوە دابنرێت، ئەوە هێندەی تەواوی 100 یاریگای تۆپی پێ و بە بەرزایی ئۆتۆمبیلێک دەردەکەوێت. هەروەها کێشەکەی 1 ملیۆن تەن دەبێت. تریلیۆنێک دۆلار هێندە زۆرە، دەتوانێت 55 هەزار دانە لە گرانترین ئۆتۆمبیلی جۆری بۆگاتی پێ بکردرێت. جگەلەوە بە تریلیۆنێک دۆلار دەتوانێت بۆ ماوەی 1 ساڵ 500 ملیۆن کەس لە جیهاندا تێر بکرێت. خەرجی 4 ساڵی زانکۆی 8.3 ملیۆن کەسیش لە جیهاندا دابین دەکات. هەر بە تریلیۆنێک دۆلار دەتوانێت 4 ملیۆنێکی شایستەی نیشتەجێبوون بکردرێت، کە بەهای هەرێکێکیان 25 دەفتەر بێت. هەروەها 450 هەزار لقی زنجیرە چێشخانەکانی ماکدۆنالدس یان کۆمپانیەکانی فەیسبوک و تویتەر و ئینستاگرامی پێ بکردرێن. هەر بۆیە لەژێر ڕۆشنایی زانیاریمان بۆ بەهای تریلیۆنێک دۆلار دەردەکەوێت کە 8.8 تریلیۆن دۆلار چەند بڕێکی زۆرە کە زیانی دەستی تەشەنەکردنی ڤایرۆسی کۆرۆنا. ئەوەش بە لەبەرچاوگرتنی ئەوەی زیانەکان ساد لە دوای ساد زیاتر دەبن. ئەگەر مرۆڤایەتی لەو درما ڕزگاری نەبێت.